سڵاوی خوای گەورەتان لێبێ ئەو کاتە هەموو کاتێکتان باش وەرزش دۆستان لەگەڵتانین لە بەرنامەی دیمەنی یاریگا لەگەڵ کاک ئەحمەدی خۆشەویست لە کەناڵە جوانەکەی دیمەن. ئەم هەفتەیە کۆمەڵێک بابەتی جیاوازمان هەیە کاک ئەحمەد. 10 ڕۆژ ماوە خولەکان دەست پێ بکا، هێشتان بازاڕی گواستنەوە کۆتایی پێ نەهاتووە، بەڵام تاوەکو ئێستا ئەگەر دەست پێ بکەین پێشەوەی با لە خولی ئیسپانی دەست پێ بکەین، بێگومان ڕیال مەدرید و بەرشلۆنە دەستی خۆیان وەشاندووە لە بۆندەکان، بەڵام فلۆرێنتیۆ پێرێز وتی بۆ ڕیال مەدرید بازاڕی گواستنەوە کۆتایی هاتووە، تا چەند لەو باوەڕدای قسەکەی 100% بەجێ بگەینێ؟ کاک لەیس ئەگەر سەیری ڕیال مەدرید بکەین تەنیا نەقسی لە ناوەڕاست هەیە، بەڕاستی ڕۆدری بۆ ڕیال یانی یاریزانێکی وەک ڕۆدری نەک ڕۆدری ئێستا ئینزۆ فێرناندێز لەگەڵ ستایلی ڕیال مەدرید زۆر زۆر دەگونجێتن بۆ ڕیال زۆر پێویست بوو بەڵام ڕیال پارەی زۆر سەرف کرد هەر ئەوەندەشی لە دەست ئینجا با باسی با باسی هەر لەسەر باسی ڕۆدری قسە و باسەکان هەموو لەسەر ڕۆدری بوو ماوەی 10 ڕۆژە. 180 پلە پێچەوانە بۆوە ڕۆدری بۆ ڕیال مەدرید ئێستا بۆتە بۆ بەرشلۆنە. بە قسەی مۆرینۆ بێتن دەڵێ ڕۆژنامەنووسێکە ویانە کەسێک لە ناو دەستەی کارگێڕی ڕیال مەدرید دەستێوەردانی لە بۆندەکەی ڕۆدری کردووە پێی وتووە کە ئەو پارەی کە پێی دەدەین زۆرە مانچستەر سیتی بە پارەی کەمتر ڕازی دەبێتن لەو کاتە ڕیال مەدرید پارەکەی کەم کردۆتەوە هەم ڕۆدری و هەم مانچستەر سیتی یەکسەر ڕەفزی ڕیالیان وە لە بەرامبەریشدا بەرشلۆنە 60 ملیۆن یۆرۆی پێشکەش کردووە. 60 ملیۆنی پێشکەش کردووە بە ئەگەرێکی زۆر ڕۆدری لە وەرزی داهاتوو لە کامپ نو دەیبینین. ئەگەر واز لە پێویستی بێنین مەسەلەن با بڵێین ڕیال مەدرید یان بەرشلۆنە پێویستی بە ڕۆدریە با واز لەوە بێنین ئایا ڕۆدری لەگەڵ ستایلی یاریکردنی بەرشلۆنە دەگونجێ یاخود ستایلی یاریکردنی ڕیال مەدرید؟ کاک لێ شتەکە ڕوونە لەگەڵ بارسا دەگونجێ چونکە گەر سەیری مۆرینۆ بکەی هەموومان دەزانین مۆرینۆ بە هێرشی پێچەوانە یاری دەکات لە هێرشی پێچەوانە تۆ سوود لە ڕۆدری نابینی ڕۆدری یاریت بۆ خاو دەکاتەوە یاری پانتایی بۆ یاریگا دروست دەکات لە هێرشی پێچەوانە پێویستت بەوە نییە بەس لەگەڵ بارسا بەڕاستی ڕۆدری. بینیشمان لەگەڵ هەڵبژاردەی ئیسپانیا بوونە پاڵەوانی مۆندیال، دەتوانم بڵێم مەسەلەن لە پشتیەوە کۆبارسی هەبوو یاریزانی بەرشلۆنە، لە هاوشانی گاڤی و پێدری هەبوو، ئۆڵمۆ لە پێشیەوانە هەبوو، تۆرێز لە پێشیانەوە هەبوو، لامین هەبوو لە باڵەکان، یانی دەتوانم بڵێن بە تەواوەتی لەگەڵ ئەو ستایلەی بەرشلۆنە ڕۆدری زۆر زیاتر دەگونجێ، بەس وەکو پێویستی. وەکو پێویستی ئێستا بارسا پێویستی زیاتر بە ڕۆدریە. باش بەرشلۆنە. بارسا پێویستی چونکە دیۆنگ تووشی پێکان بووە و گاڤیش ئاستی جارانی نییە، کاسادۆ باش نییە، بەس پێدریش ماوە لە ناوەڕاست. ناوەڕاستی نییە. ئۆڵمۆ لە playmaker یاری دەکات لە پێشەوەیە. تاکە فێرمین لۆپێز بە هەمان شێوە. فێرمین لۆپێز بە هەمان شێوە. یانی یاریزانی ناوەڕاستی تەواوی نییە. ئێستا بارسا زۆر پێویستی بە ڕۆدریە. ئەی ڕیال مەدرید؟ ڕیال مەدرید پێویستی بە ئینزۆ فێرناندێزە. ئینزۆ فێرناندێز. ئینزۆ فێرناندێز زۆر پێویستە بۆ ڕیال مەدرید. بەڕاستی یاریزانەکە خۆ ڕیالی دەویست و ڕیالی خۆش دەویست بەڵام پێرێز لەبەر ڕۆدری لە ئینزۆ کشاوە و ئێستاش ناوی ناوی سێ یاریزانم پێ بڵێ کە مەسەلەن با بڵێین ڕۆدری ببەینە دەرەوە. ناوی سێ یاریزانی هێڵی ناوەڕاستم پێ بڵێ کە ڕیال مەدرید بتوانێت بۆندی لەگەڵ مۆر بکات گونجاوە بۆ ستایلەکەی بەڵام یانی دەتوانین بڵێین ڕیال مەدرید لە ئێستادا بە کاماڤینگا و بە ڤاڵڤێردی و بە چاومینی ناتوانێت پیتاریچ ناتوانێت ئەو ناوەڕاستە بێ یانی چۆن بڵێن ها لە ڕابردوودا ئێمە بینیومانە زێدان لە ناوەڕاست بۆ بێکام لە ناوەڕاست بۆ کرۆس و مۆدریج و کاسیمیرۆ لە ناوەڕاست بوونە هەر یەکەو بە ستایل و شێوازی خۆی. کە ئەوانە ڕۆشتن نەمان بینیمان ڕیال مەدرید چی بەسەر هات. بەڵام ئێستا ناوی سێ یاریزانم پێ بڵێ کە ڕیال مەدرید بتوانێت بۆندیا لەگەڵ مۆرکە و کێشەی هێڵی ناوەڕاست چارەسەر بکات. دیکلان ڕایس. دیکلان ڕایس کە ئەوە زۆر زەحمەتە. ئەستەمە بەڵام تۆ ناوی سێ یاریزانم پێ بڵێ. ناوی سێ یاریزانم پێ بڵێ. ئینزۆ فێرناندێز. ئینزۆ. و ڤیتینیا. ڤیتینیا. هەر سێکیان بۆ ڕیال زۆر پێویستە. لەگەڵ ستایلی ڕیال مەدرید و مۆرینۆ دەگونجێ. ڤیتینیا، ئینزۆ، دیکلان ڕایس. باشە من یەک شتم زۆر لا سەیرە کاک ئەحمەد. ناوی زۆر گەورە بە ڕیال مەدرید دەبەسترێتەوە یان لە گواستنەوەی ئێستاکەدا زۆر یاریزان گۆڕانکاریان پێکرا لە تیپەکانەوە. باشە بۆچی کەس باسی وارتۆن ناکات یاریزانی کریستال پاڵاس یاریزانێکی زۆر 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 نایابە ڕێک ئەو یزانی یاریکردنی چێن بەبیر دێنێتەوە یاریکردنی موسا دێمبلیم بەبیر دێنێتەوە. کاک لیز وارتۆن تۆخێل ستەمی لێکرد کە نەیبردە ئینگڵتەڕا یاریزانەکە ون بوو لە بەرچاوی میدیا ون بوو بە تەواوی ئەگەرنا لەگەڵ برایتۆن زۆر ئاستی باش بوو. باوەڕت هەبێ ئەو یاریزانە ئەگەر بێت و لە یەکێک لەو چوار تیپەی خولی ئینگلیزی بێت تۆپ چوار باوەڕت هەبێت دەبێتە ناوێکی ئەوەندە گەورە هاوشانی دیکلاین ڕایس و ڤیتینیا و ئینزۆی کە باست کرد. ناڵێم ڕاهێنەر غەدری لێی کرد. ئەگەر سەیر بکەی گیبس وایت لەگە نۆتینگهام زۆر زۆر باش بوو بەڵام چونکە نەچووە مۆندیال ئەو ساڵ زۆر بزرە هیچ یانەیەک بۆندی پێشکەش نەکرد. ئەو ساڵەی کە جامی جیهانی هەیە زۆربەی گرێبەستەکان لەوێن دەرەنجام دەدرێت. لە 2014 بینیمان جێمس ڕۆدریگێز لەگەڵ کۆڵۆمبیا زۆر باش بوو یەکسەر ڕیال مەدرید بە پارەیەکی زۆر گواستیەوە. لە مۆندیال یاریزان زۆر دەگوازرێتەوە یانی مۆندیال هەلێکی باشە بۆ یاریزانەکان تا بتوان خۆیان بسەلمێنن بەڵام هەندێک یاریزان غەدریان لێ دەکرێت لەبەرەوە هۆکارێکە ون دەبن و ئادەم وارتۆن یەک لەو یاریزانە نەبوو کە تۆخێل ستەمی لێکرد و بازەکەشیدا بینیمان یاریزانێکی playmaker ی تەواوی نەبوو تەنیا بیلینگهام لە ناوەڕاست دەسوڕاوە دیکلان ڕایس بەرگری دەکرد ئەوەش هەڵەی. تۆخێل بوو بەڕاستی کە ئادەم وارتۆی نەبرد و یاریزانەکەش ون بوو. بەرشلۆنە قسە واسەکان لەسەر بەرشلۆنە زۆر زۆرە. بە هاتنی ڕۆدری پێکاتی بەرشلۆنە دەبێتە پێکاتێکەوە بەربژێر ببوو بردنەوەی چامپیۆنزلیگ هەموو ساڵێ دەرێ ئەوروپا ئامادە نییە. ئەم ساڵ ئامادە دەبێت یان نا؟ سەیری بەرگری بارسا دەکەم هیچ هیوایەکم پێیان نییە بەڕاستی نە کۆندێ و نە ئەو جێرار مارتن ئێستا بە شێوەی سەرەکی یاری دەکات. گارسیا. کوبارسیش لە مۆندیال زۆر باش بوو لەگەڵتم بەڵام ڕاهێنەر بۆ ڕاهێنەر دەگۆڕێ کوبارسیمان پار بین لەگەڵ بارسا بارسای لە چامپیۆنزلیگ کردە دەرەوە لە بەرامبەر ئەتلەتیکۆ مەدرید یانی کوبارسیش لەگە بارسا ئەو ئاستە پێشکەش ناکە کە لەگەڵ ئیسپانیا پێشکەشی دەکا تاکە بەرگریکار کە دڵت پێ خۆشە لە بارسا تۆزەک کانسێلۆیە ئێ باشە ناتوانی بەو بەرگریکارانە چامپیۆنزلیگ بێ کاک لەیس دەزانی چۆنە ئەگەر سەیری یانەکانی ئەوروپا بکەین پاریس سان جێرمانە مەسەلەن ڕیال مەدریدە یان بایرنە هێڵی ئاخر جیاوازی ستایلی یاری کردن مەسەلەن بۆ نمونە بەرشلۆنە ئێستا کە بەس خەریکە هێڵی هێرشبەری بەهێز دەکا بینیمان مەسەلەن گۆردنی کڕی بینیمان یاریزانەکەی دۆرتمۆنتی کڕی ئەدیمی بەس خەریکی بەهێزکردنی هێڵی هێرشبەریە. ئەخر ئەوە غەڵەتە. قسە و باسیش لەسەر تۆرێسە کە بڕوا نەڕوا بۆ ئەوەی ئەلڤارێز بکڕێ. ئەلڤارێز. ئیسپانیا بۆ مۆندیالی برد. ئیسپانیا بۆ مۆندیالی برد. بەرگری و ناوەڕاست. گۆڵی نەدەخوا یەک گۆڵی لێکرا تا مۆندیال تەواو بوو. باشە. تۆ تۆی سەرەتا پێویستە گۆڵت لێ نەکرێ ئینجا گۆڵ بکەی. ئەوە ئەوە. ئەخر ستایلی یاریکردنی فلێک زۆر جیاوازە. دەزانم فلیک بە بە زەختێکی زۆر یاری دەکا فشاری زۆر دەکا. بەڵام بەو بەرگریکارانە بەڕاستی ناتوانی چامپیۆنزلیگ بێ. من هیوام پێی نییە. بە هاتنی ڕۆدریش هیوام پێی نییە بەڕاستی. ریال مەدرید بۆندەکانی لە بەرگریکارەوە دەستی پێکرد تاوەکو ئێستاکە یەک هێرشبەری کڕیوە بەس دیۆماندێ ئەوەکەی تر بەڵێ ئەوە چۆن دەڵێ بە لە شوێنی گۆنزالۆ گارسیا هێنای لە شوێنی گۆنزالۆ چۆن دەڵێ شوێنەکەی کە بەتاڵ بوو پڕی کردەوە و مۆرینۆش هەمیشە حەزی بە یاریزانی کلاسیکی سەرڕمە مەسەلەن یاریزانی باڵا بەرز لێدانی سەری باش بێ ناتوانێ ئەوساڵ لە پێکهاتی سەرەکی دانێ شوێنی نابتەوە. دەتوانین بڵێین مەسەلەن لەوانەیە لە چەند یارییەک تۆزێ پشتی پێ ببەستێت لە کۆتاییەکانە یاخود چۆن بڵێن ها بۆ ساڵێک ترە دواترە لە بەرەوەی تەمەنی بچووکە. دەمەوێت بڵێم تۆپی پێ ئێستا یاری زۆر بووە هەم لە چامپیۆنزلیگ هەم زۆر شت زۆر بووە مۆندیال یانەکان پەیا بووە بۆ ئەوەی بتەوێت ئێستا ڕیال مەدرید ڕیال مەدرید بەرشلۆنە بەشداری چی دەکەن؟ چامپیۆنزلیگ، خولی ئیسپانیا، شای ئیسپانیا، تازە لە مۆندیال تەواو بوون. تازە لە مۆندیال تەواو بوونە ماوەیەکی تر یۆرۆش دەست پێ دەکات. دەزانی کێشەکە چیە؟ بۆ ئەوەی بتەوێت چامپیۆنزلیگ بێن نازناوێکی گەورە بێ پێویست بە یاریزانی زۆرە ئەگەر سەیری ئینریکی بکەی کاک لیز لە خولی فەڕەنسی یاری بە یاریزانە ئەساسیەکانی ناکا ڕاستە. عوسمان دێمبێڵی بە تەواوی خولەکە نۆ یاری ئەساسی بوو نۆ یاری لە پێکهاتەی سەرەکی بوو لە 36 35 یاری نۆ یاری لە پێکهاتەی بەڵام لە چامپیۆنزلیگ هەمیشە سەرەکی بوو. لە چامپیۆنزلیگ هەمیشە سەرەکی دەماندیت بەس هێزێک دێتە نێو یاریگا ئێستا یاری زۆر بووە تا چامپیۆنزلیگ یاریەکان زیاد کراوە لەبەرئەوەی یاری زۆر بووە پێویستت بە یاریزانی زۆرە تا بتوانی. ئینجا با بێینەوە سەر باسەکەی خۆمان ڕیال مەدرید هەستە دەستی پێکرد بە بەرگری کۆناتێ، کوکورێیا، دێمفرێس ئیدی دەستی پێکرد لە خاڵە لاوازەکانیەوە دەتوانم بڵێم دەستی پێکرد تەنیا دوو هێرشبەری گواستەوە بەڵام بە پێچەوانەوە بەرشلۆنە هەرچەندە دەڵێم بۆندەکانی هەر یانەیەک پەیوەستە بە داواکاری ڕاهێنەر مۆرینۆ کە هەمیشە مەسەلەن گرنگی بە بەرگری دەدات گرنگی بە بەرگریەکی زۆر چڕ و توند دەدا و گرنگیش بە خێرایی یاریزان دەدات بۆیە پشتی بە ڤینیسیۆس ئەوش بوو یەکێک لەو کەسانێک کە قبوڵی نەکرد ڤینیسیۆس ڕیال مەدرید بەجێ بێڵێ داواکاری مۆرینۆ بوو دیۆماندێ ڕاستە ئاستێکی زۆر باشی نیشاندا بەڵام مۆرینۆ بۆچی زۆر سەرنجی خستە سەرەوە یاریزانە دوو هۆکارە بۆ هۆکارێکیان هاتنی ئۆلیسی بۆ شتێکی زەحمەت و ئەستەم لەبەر دوو هۆکار یەکەم بایرن ڕازی نەبوو بە فرۆشتنی دووەم نرخەکە گەیشتە 220 ملیۆن یۆرۆ و زیاتریش ئیدی چۆن دەڵێ کە دەچیتە سەیدی لە یەک دەرمانێک دەکردرەوە هەمان هەمان دەرمانە بە شەریکەی جیاوازە دیۆماندێش دەتوانم بڵێم هەمان ستایلی ئۆلیسی هەیە لە خێرایی لە assist و دەتوانم بڵێم لە لایەنی بەرگری لە ئۆلیسی باشترە لایەنی بڕینی یاریزانیش باشترە. و لە بڕینی یاریزان خاوەنی 104 بڕینی سەرکەوتوو بوو لە خولی بۆندسلیگای ئەڵمانیا، ئۆلیسی ئەو یاریزانێک کە قسە و باسی ئەوەندە لەسەرە خاوەنی تەنیا 53 بڕین بوو. بەڵێ لە بڕین باشترە بەڵام ئۆلیسی یاریزانێکە تۆزێک عاقڵترە لە دیان بێگومان یانی وەکو quality ناتوانین ناڵێم نمونەکە مەبەستم ئەوە بوو دەڵێم هەمان دەرمانە بە شەری بە شەریکەی جیاوازە. با پرسیارێکت لێ بکەم باشترین گرێبەست لە پریمەرلیگ ڕوویدابێ ئەوساڵ چ بوو؟ ئەگەر باشترین گرێبەست باس بکەین حەزم لێ لە ئەرۆخۆ دەست پێ بکەم بۆ لیڤەرپوول باشە لیڤەرپوول بۆ بارسا باش بووە بۆ بەرشلۆنە مەبەستەکەم چۆنە لیڤەرپوول تەنیا گوتی ئێمە دەمانێ بۆند پێشکەش بە ئەڕۆ ناوەکەی تەواو نەکرد یەکسەر بەرشلۆنە گوتی فەرموو ناوەکەی نەیگوت ئەڕۆخۆ باش دەتوانم بڵێم باشترین بۆند بۆ بەرشلۆنە ئەو یاریزانە باشترین بۆند بۆ خۆیان بۆ خولی ئینگلیزی تاوەکو ئێستاکە کە پێشترش وابزانم قسەمان لەسەری کردبوو گەرناچۆ چۆ ئەستۆن ڤێلا و لە بەرامبەردا ڕۆجەرز هاتە چێڵسی ئەویان نایاب بوو و لەو باشتر دەتوانم بڵێم گیمارش لە نیوکاسلەوە بۆ ئەرسناڵ. باشترین گرێبەست لە خولی ئیسپانی؟ باشترین گرێبەست لە خولی ئیسپانی. بۆ بەرشلۆنە گۆردن لە کەریم ئادەمی زۆر زۆر باشتر بوو. باشترین بۆندی بەرشلۆنە باشترین بۆندی ریال مەدریدیش دەتوانم بڵێم. هەر بەس ئیسپانی یانی هەیە خەلم پێ بڵێ یەک یاریزان پێ بڵێ. دیۆماندێ بۆ ریال مەدرید. من پێم وایە کۆکۆریا بۆ ریال مەدرید باشترین گرێبەست بوو. فعلا ئەوە وەڵای ئەویانم لەبیر چوو خەریک برێم دۆم خەریک برێم دۆم فرێز بەڵێ هەردووکیان زۆر دەزانین لەبەر چی وا دەڵێم کاک ئەحمەد لەبەرئەوەی لە دوای گاریس بێڵ و دیماریەوە ریال مەدرید ئەو باڵە هیچ یاریزانێکی سوپەر و باشی نەبووە یانی دەتوانم ئەسینسۆ هەبوو بەڵام هێشتان ئەو یاریزانە باشە نەبوو. کۆکۆریاش لە مۆندیال زۆر باش بوو. کۆکۆریا بەڕاستی زۆر نایابە. باشە با پرسیارێکت لێ بکەم ئەگەر باڵۆن دۆر لە دەستی تۆ بێ بیدەیتە یاریزانێک. جا ئەوە قورسترین پرسیارە. دەیدەیتە کێ؟ لەبەر چ قورسترین پرسیارە؟ ئەگەر ئەرجەنتین بیبردبا دەمانوت میسی بێشک و گومان میسی باشترین یاری کرد لە مۆندیال تەنیا یاری کۆتای نەبێ ئەوش بەهێزی ئیسپانیا بوو. ئەگەر لەسەر ئاستی تاکە کەسی بێت. ناو یەک یاریزانە پێ بڵێ. دەتوانم بڵێم ئێمباپێ لەسەر ئاستی تاکە کەسی. نا نا یەک یاریزان یا یەک یاریزانە پێ بڵێ. وەڵاهی لە هەمووی قورسترە بەڕاستی ئەوەیان. مەسەلەن ئەگەر بڵێم. ناو یەک یاریزانم پێ بڵێ. یەک یاریزان. یەک یاریزان ناوم پێ بڵێ. تەنیا مۆندیال نا. نا بە کۆی گشتی وەرزەکە. بە گشتی چامپیۆنز لیگ و خولەکانیش. ئەم جارەیان دەتوانم بڵێم عوسمان دیمبلی شایەنیەتی. باشە من پێم وایە کیلیان ئیمباپێ شایستەی ئەو جارە. چونکە گۆڵکاری هەموو خولەکان بووە. گۆڵکاری هەموو خولەکان بووە. بەڕاستی گۆڵکاری خولی ئیسپانی و چامپیۆنز لیگ و مۆندیال و. لەسەر ئاستی تاکە کەسی بەڵێ. لەبەرئەوەی گۆڵکاری هەموو خولەکان بووە چامپیۆنز لیگ بووە خولی ئیسپانی بووە. لە مۆندیال باش نەبوو ئەگەر باسی مۆندیال بکەین چونکە مۆندیال کاریگەری زۆرە. باشە باشترین باشترین ناوەڕاستکار بەڕای تۆ کێ بوو؟ بە کۆی گشتی ئەم وەرزە بڕۆنۆ. تەنیا لە مۆندیال نەبێت. بڕۆنۆ و ڤیتینیا هەردووکیان زۆر باش بوون. خراپترینی مۆندیالیش بوون. باشترین بەرگریکار؟ ئەگەر دڵی بەرگری بڵێین دەتوان بڵێم پاچۆ. پاچۆ و ڕۆمیرۆم زۆر بە دڵ بوو. پاچۆ ڕۆمێرۆ. ئەگەر باڵەکانیش بێ کوکورێیە زۆر زۆر باش بوو. یەک یاریزان. پاچۆ. پاچۆ من سالیبام زۆر پێ باش. سالیبات پێ باشتر بوو. سالیبام زۆر پێ باش بوو. باشترین گۆڵپارێز؟ باشترین گۆڵپارێز دەتوانم بڵێم ئەم وەرزە گارسیای گارسیای بەرشلۆنە زۆر زۆر باش بوو. گارسیای بارسا. بەڵێ. گۆڵپارێزی باشتر نەبوو؟ تەنیا مۆندیال نا یانی بە تەنیا باسی مۆندیال نا بە شێوەیەکی گشتی من هەمووی. من ڕایام پێ باشتر بوو لە گارسیا. ڕایا هەم گەشتە یاری کۆتایی چامپیۆنز لیگ و هەم پریمەر لیگ. شێوازی شێوازی یاریکردنی بەرشلۆنە ئەسڵەن زۆر لێک دوورن بەڕاستی بۆیە یانی هۆکاری ئەوەی مەسەلەن ڕاستە ڕایە زۆر زۆر باشە زۆر زۆر باشە لەگەڵ پاریس بەڵام پەناڵتی نەبە گۆڵی نەدەخوا بەڵام ئەو بەرگریە چڕەی ئەرسناڵ وای کردووە ینی ڕایە زۆر زۆر باشیش بێ خۆشی باشە بەڵام دەتوان بڵێم لەو خراپی بەرگریە کە هەیە لە بەرشلۆنە گارسیاش ڕزگارکەر بووە. ئەوەش بکەین حسابی ئەوە بکەین پریمەرلیگ یاری خێراترە هێرشی زیاتر دەبدرێ یانەی بەهێزتریش تێدایە. ئەرسناڵ ئەو تام و چێژەی نەهێشتبوو ئەم وەرزە بەڵام لە کۆتایی یاری دەکا بەڵام لە کۆتایی دێ بووە پاڵەوان. ئەرسناڵ بە بەرگری یاری دەکا بەڵام ئەوە ستایلێکە سیمیۆنی چەند ساڵە بۆ ستایلی کاک ئەحمەد با پرسیار لە تۆ بکەم دوای کێ دەبێتە پاڵەوانی خولی ئیسپانیا؟ پاڵەوانی خولی ئیسپانیا ئەو ساڵ هەست دەکەم هەر بارسا دەبێ. پریمەر لیگ؟ پریمەر لیگ لەو باوەڕم ئەرسناڵ دووبارە. ئەرسناڵ. ئەرسناڵ. بۆندسلیگا؟ بایرن. سێریا ئەی. سێریا ئەی ئەنتەر میلان. خولی ئەستێرەکانی عێراق. خولی ئەستێرەکانی عێراق نازانم وەڵاهی زۆر بینەریان نیمە بەس با هەولێر بێت. هەولێر. با هەولێر بێتن. لە خولی فەڕەنسیش هەر پاریسە. با گەری زۆر پاریسە. باشە با پرسیار لە تۆ بکەمەوە. باشە. خولی ئیسپانی. بەرشلۆنە. بۆنسلیگا. بایرن. سیریا ئەی. پێم وایە ئەمساڵ ئەیسی میلان. پریمەر لیگ. چێڵسی. خولی فەرەنسی. پاریس. پاریس. تەواو. چامپیۆنز لیگ. چامپیۆنز لیگ زۆر زەحمەتە. لەو بڕوایەدام پاریس دەیکاتە سێ. پاریس. پاریس دەیکاتە سێ ئەو جارە. بەڕاستی پاریس زۆر باشە. تۆ چی دەڵێی؟ وەڵایی شتەکە پێشبینی کراوە قورسە بەڵام پێم وایە ریال مەدرید دێتەوە سەر ڕێچکەی سەرکەوتن و بردنەوەی نازناوی چامپیۆنز لیگ. زۆر باشە. ئەزیزان و خۆشەویستان دەچینە بڕگەی دووەمی بەرنامەکەمان من کێم challenge ێکی خۆش لەگەڵ کاک ئەحمەد تاقی دەکەینەوە ئێوەش چێژ لێ ببین و لە ماڵەوە دووبارەی کەنەوە. بڕگەی دووەمی بەرنامەی دیمەنی یاریگا من کێم ئێوەش لەگەڵ خانەوادەکانتان لەگەڵ هاوڕێکانتان ئەو یاریە دووبارە کەینەوە. کاک ئەحمەد با دەست پێ بکەین. یەکەم جار لە تۆ پرسیار بکە. یاریزانەکەم لە خولی ئینگلیزیە؟ بەڵێ. یەکەم پرسیار بووە یاریزانەکەی من لە خولی ئیسپانیا؟ بەڵێ. خۆش بووە. یاریزانەکەم ئەو یانەی یاری لێ دەکات درێسەکەی سوورە؟ بەڵێ. یاریزانەکەی من چامپیۆنز لیگی بردووە؟ نەخێر. باش. یاریزانەکەیم لە یونایتدا؟ بەڵێ. یاریزانەکەی من لە بەرشلۆنە یاری دەکا؟ بەڵێ. باشە. مانچستەر یونایتد. فەڕەنسیە؟ نەخێر. یاریزانەکەی من ئیسپانیا؟ نەخێر. باشە. یاریزانەکەی من بەرگریکارە؟ بەڵێ. یاریزانەکەی من بەپێی یاریزانەکەی تۆ یزان چلۆم داندرێ یەڵا. گوتمان ئیسپانیش نییە. چێ ئەڕۆخۆ نەبێ؟ نا ئەڕۆخۆ لە بارسا نەماوە. ئەڕۆیەوە. بەپێی ئەو یاریزانەی تۆ بێ هەست دەکەم ئەوەی من ماگوایەرە. نەخێر. ئای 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 ئای. یاریزانەکەی من لە هێڵی ناوەڕاستە؟ نەخێر. باشە. بەرگریکار مانچستەر یونایتد ئەگەر ماگوایەر نەبێ ئەوە. یاریزانەکەی من هۆڵندیە؟ نەخێر. یاریزانەکەی من هێرشبەرە؟ نەخێر. لیساندرۆ مارتینێز؟ نەخێر. یاریزانەکەی من بەرگریکارە؟ بەڵێ. باشە. مانچستەر یونایتد یاریزانەکەی من دالۆتە؟ بەڵێ. حەز دەکەم کانسێلۆی من؟ ناوەڵە کریستنسن. کریستنسن؟ ئۆ. ئەمن گوتم مادام کریستیسنە لەوانەیە ئەوی ماگوایەر بێ. وەڵاهی نزیکم کردەوە بەس هەموو کەسم لەبیر بە ئەو کریستسم لەبیر نەبوو بەڕاستی نازانم بۆ لە بەرشلۆنە ماوە ئەخیرەکەی بە بیرم هاتەوە داوڵەکان ئەسڵ نازانم بۆچی لە بەرشلۆنە ماوە نە یاری پێ دەکەن بۆندیان نوێ کردەوە بۆندیشیان نوێ کردەوە نوێ کردەوە زۆر باشە ئەزیزان کاک ئەحمەد براوە بوو دەچینە بڕگەی دووەم بەڵام ئەمجارەم بە شێوازێکی جیاواز دەگەڕێنەوە لاتان. بڕگەی ئەمجارەمان جیاوازە چۆن ئەمجارە من دەبێ یاریزانەکەی خۆم لە ماوەی یەک خولەک بدۆزمەوە تەنیا پرسیار لە کاک ئەحمەد دەکەم بەڵام بە خێرایی یەڵا یەک خولەکمان بۆ بگرنەوە جەماعەت زۆر باشە ئێستا دەست پێ دەکەی کاک ئەحمەد بە بەڵێ و نەخێر جواب وڵام دەدەیەوە بڕوا یەک دوو سێ با بڕۆین یاریزانەکەی من ئیسپانیا؟ نەخێر. یاریزانەکەی من ئینگلیزیا؟ نەخێر. یاریزانەکەی من فەڕەنسیا؟ نەخێر. یاریزانەکەی من ئیتاڵیا؟ نەخێر. یاریزانەکەی من هۆڵەندیا؟ بەڵێ. یاریزان لە بەرشلۆنە یاری دەکا؟ نەخێر. هۆڵە لە لیڤەرپول یاری دەکا؟ نەخێر. لە لیڤەرپول لە گاکپۆ ڤاندایکی تێدایە؟ یاریزانەکەم لە خولی بەڕازیل یاری دەکا؟ نەخێر. نەکو دیپای بێ وەختم لێ دەڕۆ. یاریزانەکەم لە خولی ئینگلیزیا؟ نەخێر. لە خولی ئیسپانیا؟ بەڵێ. لە خولی ئیسپانیا. لە ڕیال مەدریدا؟ بەڵێ. لە ڕیال مەدریدا هۆڵەندیە؟ لە ڕیال مەدریدا هۆڵەندیە؟ کات تەواو بریس. کات تەواو. یەک ناو دەڵێم یەک ناو دەڵێم. ئەخە کات تەواو. هەتا 10 بژمێر یەک ناو دەڵێم. یەک. لە ڕیال مەدرید هۆڵەندیە. سێ. سەبر ئەوە لە چرکە خێراترە. شەش. حەوت. هەشت. نۆ. 10. دامفریس. تازە ئەچۆتە ڕیال مەدرید وەڵڵاهی هەمووم لەبیر بێ هەمووم لەبیر نەبوو. باشە. دەم خوای هیچ یاریزانێکی هۆڵەندی لە بارسا یەکسەر چوو بە ڕیال هۆڵەندی دیارە. ئا وەڵاهی ئەمە چەندەم یاریزانی هۆڵەندیە لە دوای شنایدەرەوە؟ کەمە یاریزانی کەم دێنێ هەنتلەری هەبوو یاریزانی هەبوو بەڵام کەمە. تاوەکو ئێستا ئەمە سێیەم یاریزانی هۆڵەندیە پەیوەندی بە ڕیال مەدریدەوە دەکات. زیاتر هەیە. ئەمجارە دەچینە لای کاک ئەحمەد ئەمجارە ئەو پرسیار دەکا من بە بەڵێ و نەخێر وڵامی دەدەمەوە. یاڵا کاک ئەحمەد زۆر باشە خولەکی بۆ دانێنەوە جەماعەت یەک دوو سێ با بڕوا. یاریزانەکەم لە خولی ئیسپانیا؟ نەخێر. خولی ئەڵمانی؟ نەخێر. خولی ئینگلیزی؟ نەخێر. خولی ئیتاڵی؟ نەخێر. خولی فەڕەنسی؟ بەڵێ. لە پاریسە؟ بەڵێ. بەرگریکارە؟ نەخێر. گۆڵچیە؟ نەخێر. ناوەڕاست؟ بەڵێ. ڤیتینیا؟ بەڵێ. کاکە وەڵاهی غەدرم لێ دەکەن جەماعەت. ئەوە ئێوە زۆر زۆر ئاسان بوو جارە غەدرتان لە من کرد. من ئاسانتر من لەبەرەوەی تازە هاتۆتە ڕیال. ڕیال مەدرید هۆڵەندی تەواو. یانی بەس دەم. وەڵاهی ئەوەیانم لەبیر نەبوو. تازە پێ هەتا ئێستا یەک یاری دۆستانەی کردووە ئەویش دۆستانە کەسمان نەمان بینی بە شێژی ڕاستەوخۆ لە یوتیوب یاریەکەم بینی. بەخۆی ڕیال یاریزانی هۆڵەندی کەم بووە بەس هەشێتی یانی مەسەلەن دێنێتی هەبووە. شنایدەری هەبووە دۆمفرێس هەبوو سێم یاریزانی هۆڵەندی. نا نا زۆری ڕۆبن ڕۆبنیشی هەبووە زۆری هەبووە سێ نیە زۆری هەیە بەڵام. کاکە ئێوە خۆتان ئاگادار بوون کەوا پرسیارە قورسەکانیان دایە من جەماعەت زوڵمیان لێکردم بەڵام ئیدی پیرۆزە کاک ئەحمەد ئەم جارەیان تۆ براوە بووی. باشە. ئەزیزان و خۆشەویستان سوپاس تاوەکو ئێستا بینەرمان بوون لە بەرنامەی دیمەنی یاریگا، ماوەیەکی کەم ماوە پێنج خولە بەهێزەکەی ئەوروپا دەست پێدەکا و پشتیوان بە خوای گەورە لە پێش یاریەکان و دوای یاریەکان بە live لەگەڵتان دەبین، بەرنامەی دیمەنی یاریگاش هەر بەردەوام دەبێت پشتیوان بە خوای گەورە. بەخواتان دەسپێرم خواتان لەگەڵ.